سێ ڕۆژە دژی گوندێک هێزی پێشمەرگە جوڵێنراوە و هەڵوێستی وەزارەتی پێشمەرگەژنا دیارە. تورکیا بە دۆسیەی هەسەدە شڵەژایەوە و هەوڵێکی دیداری مەزلوم عەبدی وۆجەلانیش ئاشکرا دەکرێت. عێراق لە بەردەم گێژاوێکی دیکەدایە نوێنەری ترامپ هەڕەشە دەکات و گروپە میلیشیاکانیش بە توندی هاتنە دەنگ. ماوەی سێ ڕۆژە بەهۆی خۆپیشاندانی هاوڵاتیان و داواکردنی دامەزراندن لە پاڵاوگەی لاناس، هێزێکی زۆری پێشمەرگەی لەشکری یەکی گوڵام براونەتە سەرگوندی لاجان کە خەڵکەکەی لە عەشیرەتی ئەرکین و ئەمڕۆژ لە ژێر فشار خەڵکی گوندەکەی خۆیان چۆڵ کردووە، بەشێکیشیان دەستگیر کراون. سەرەڕای ئەوەی ئەو هێزەی چۆتە سەر گوندەکە سەر بە وەزارەتی پێشمەرگەیە، بەڵام تاوەکو ئێستا وەزارەتی ناوبراو هیچ هەڵوێستێکی لەبارەی ئەوەی ئەو هێزە بە فەرمانی ئەوان جوڵەی پێکراوە یاخود دەرنەبڕیوە. یەکێک لە بربەستەکانی بەرەو پێشبردننی پرۆسە یاشتی لە تورکیا داواکاری دەوڵەتی تورکیایە بۆ هەڵوەشاندنەوەی هێزەکانی هەسەدا لە پاڵ هێزەکانی پارتی کرێکارانی کوردستان پەکەکە کە تاوەکو ئێستا ئۆجەلان ڕەتی کردوتەوە ئەو داواکاریە لە هەسەدە بکات. بەو هۆیشەوە گفتوگۆکان بەردەوامیان هەیە. هاوکات عەبدوڕەحیم سەماوی سەرۆکی سەنتەری تەمل بۆ توێژینەوە لە میانەی چاوپێکەوتنێکدا لەگەڵ کەناڵی وڵات تیڤی ڕایگەیاندووە تاڕوان دەکرێت مانگی داهاتوو مەزلوم عەبدی و ئیلهام ئەحمەد سەردانی وڵاتی تورکیا بکەن. سەردانەکە کۆبوونەوەیەک لەگەڵ ئۆجەلان و واژەکردنی ڕێکەوتنێکی نوێ لەخۆ دەگرێت کە تەواوکەری ڕێکەوتنی پێشی نێوان مەزلوم عەبدی و ئەحمەد شەرعە. دوای ئەوەی مارک ساڤیا نوێنەری تایبەتی ترامپ بۆ کاروباری عێراق ڕایگەیاند بە پەیامێکی سەرۆکی ئەمریکا دەگاتە عێراق وەک ئاماژەیەک بۆ پەراوێزخستن و دوورخستنەوەی گروپە میلیشیاکان و لایەنە شیعیەکانی نزیک لە ئێران لە حکوومەتی داهاتووی عێراقدا. لە بەرامبەردا فیراز یاسر ئەندامی ئەنجومەنی سیاسی بزوتنەوەی نوجابە لە عێراقەوە ڕایگەیاندووە ئەمریکا نیازی نییە عێراق جێبهێڵێت، بۆیە بە ئامانجگرتنی لەلایەن گروپەکانی مقاومەوە کارێکی یاساییە. ناوبرا وتیشی هەرگیز زمانەوەی ئەمریکا لە عێراق قبوڵ ناکەین و ئەگەری بە ئامانجگرتنی بەرژەوەندیەکانی ئەو وڵاتە لە هەموو چرکە ساتێکدا هەیە. بە پێی لێکدانەوەی شارەزایەت پێکێنانی حکوومەتی داهاتووی عێراق هەنگاوێکی یەکلاکەرەوە دەبێت لە نێوان ئەمریکا و لایەنەکانی نزیک لە ئێران لەبارەی چارەنووسی ناکۆکی نێوانیان.